بنای خواهی گارا می روند. زور سپاس که خواهی گارا که ام در فتح ببخشوین او سمینار پیش کشکین هی درسی ما مستحسن لبسر پرشتی ما مستحسن لدرسی پی ال سی که لشه لجه نوشانی پی ال سی انترویو کشم واتا که تک چهود با پی ال سی اکیوه یعن لهر شونه که ناوی پی ال سی بجو تا چه یعن چهود با شتکی کهوه کالن او با پی ال سی درست لوا آیا بابزاین او پی ال سی چیه یعنی شوازی که بگرمی او پی ال سی چونه او بکه تکانی چیم یا الله بناو دخور با دست بکن What is PLC? PLC چیه؟ PLC کمپیوتری دیجیتالیه که با کارت لپش سازی و دوست کردنی ربات و اتومبیل و آمریکایی دیگه. که هر سوی بار دو کارت اینکه یکی که لو پیش سازیانه با دوست کردنی و هوا اصلا کردنی کار کردنی برو لجانی روشان در کمپانی کن نبو کاری گبه دا بکر نبو دا تکره وی روبورت کن دا بگن هر ول کماتی چی پروسی کاره وی مهل ها تیاری کرده دا بکر دو که وکو امریکان بکر ده که کاره با کنپول دا کدو وکو ترانسفیر سیک وان بکر نیوزی کاره با بو وزی چی میکانی چی بو اوی بو اوی بشه وزی چی کاره کار بکدو برنامه کنیم مواسم که زمان پیاسی دیزان که و بشوی جلوز جو هر و زمان لحیلی دوشه که هر و هم گرینتی پیاس کش لو What is PLC? PLC چه Special Computer Use to Control و حتا کمیتر جلوزی چه که امریکان تیدا کنترول دکا بطین بزان سلایدی دون پاسی چی دکا PLC هرده بشکانی PLC یعن PLC سن بشه یک لخو تگرید بونو منه که یک لبس مانه که لپش مانه بونو منه سنتر پروسیسن یونید و حتی CPU CPU چیه؟ کلم وینه دا دیارم دست CPU وکو میشکی چی کمپیتر کرده که دو و همو فرمانه کانو داتا کانو ده او فرمانه بطانه که دراو تا با کمپیتر دیده دابینده کانو هر وحا دیده هر وحا خزن دکرد هر وحا میموری میموری او شینه که ام بشه بچوگم ام بشه هم که ات پیده و تره میموری کلیل میموره کنده داتا کانی تیدا کوده کرده او کاری کن زمان دو لنو ام میموری دا خزن دکریتم بو هر اگل شونگ نمیم او دا تانا لچوه خزن دکریتم بو نمونه اینپوت مودل سو هر و او اینپوت مودل است که دا در نظام کن اما لبنسی دا مودل کن و کپش دا باسن با داخل کرنو و دا هر فرمانه که اما داخلی نو پی ال سی دا کن با او پوت و اینپوت و دا که دا اینپوتی دا دینیم اکار اک من باو که لآفر دا امر اک من بو ایش بی بکرد هر و هم با داخل کردن و فرمانکان در چور لان با کار نرکان و بعد اوی کسی با کاری دیرنه لینپوت سرچاوی چی بون نه که تید امانوی ایش با گلوپ او که سرطا اینپوت اکی ادینه ده بون نه او گلوپا لچه حالتی دا ایش بکاد بون نه اگر هاتو جماری کسکان سیاد ببن لو داخل بون لجوره که دا او اینپوت مودل در دکات آتپوت اکا که گلوب اکا ایج دکا و تا او آتپوت اکلی در تید آتپوتی مودل از گلوب اوش آتپوت مودل اکانی اگه گلوب که اما بیدو تره مودل اگه گلوب ایگه پاور سپلای پاور سپلای پیدل یو هیز وات هیزی که دا مکری هیزه وکو ناوک پیشناری دکا دو دابین کرنی کاره با هر وکاری دابین کرنیه هیز بو دابین کرنی دیاری کراوی استای دی سی که لپیلسی دا کار دکا دو هتا دابین کرنی هیزی کاره بای دی سی بو پی ال سی که دابین دکا تو اینپوتی بو نبسو چل بولتی ای سی و هر وکا بیسا بولتی دی سی که داخل دکره تناو پاور سپلاکی PLC دا بو او کاری که مانم تیدا انزامکانی تیدا انزام نبدن هر وحا ایو بسکاش اوش بس نتیش شما که دیدا دیدا دکر تو اوش پاور سپلای کی تیدا هر وحا اپلیکیشن ایم که ایم بس دا PLC دا کهید
اي بي ال سي لە شوێنێک دا بەکار دێنرێ هەروەها دەتوانێت لە از مین اپلیکیشن او پی اس اندیشن او ز اپلیکیشن او پی ال سی اخلا ابي بي ال سي ال دريفينج موتور سيان لايت كان يعني شل سويتش كان يعني لا ترافيك لايت كان يعني هل وها بقدر لا ذكرات كان اب ما نبي تسير بس نشوره با او كاري بي ال سي دا بكار بين نو برنامج دار الشاوي بوكين بون اگر ما نبي ذكرات سياره لين بوتكي او بوت بيدي بون اگر ما نبي گەڕاجێک بیست سیارە دەخوات لە ئینپوتەکەی بدێنێ کاتێک سیارەی داخل دەبێت ئەوە ژمارەیەکمان بۆ حساب کات و ئەگەر بیست سیارە بۆ داخل بێ ئەوە دەرگاکە تا بخات ئەمە بەشەکانی ئەپلیکیشن واتە بەکارنێ واتە لە چە شوێنێک بەکار دەهێنرێن واتە ئەتوانێت لە ترافیک لە گلۆپەکان و هەروەها لە ئاو واتە تانکی سەربانیش تێدا بەکار دەهێنێ بۆن ئەل پرۆدەکس واتە لە کۆنترۆڵ و هەروەها ئێش ئێم ئای و پرۆدەکسن و هەروەها مۆنیتینگ کۆنترۆڵ و هەروەها سێفتی تێکنۆلۆجی هەروەها تاسکس هەروەها ئینجینەری لە ئینجینەری سیمولەیشن کۆمیکیشن و هەروەها دیژنۆتی و هەروەها یەکان بەکار بهێنن هەروەها ئێمە دەزانین کە پی ئەل سی لە ئەوەکاندا هەر بەرنامە و زمانێکی تایبەتی بەخۆی هەیە پرۆگرامی لەنگویج پی ئەل سی ئایا ئەو پی ئەل سی کە ئەمە ئیشی لەسەر دەکەین بە چە زمانێکە و هەروەها بە چەند شێواز نووسراوەتەوە و هەروەها چۆن بیناسینەوە The five most popular PLC programming language لە پێنج ئەوەکان لە خۆ دەگرێت یەکێک لەوانە لادەر دایاگرام هەروەها ستریکر تێکست هەروەها سکرینتل فەکشن هەروەها فەکشن بلۆک ئینستریکشن لیست ئەگەر باس لە لادەر دایاگرام لە سلایدی داهاتوو باسی دەکەم بەڵام لە ستریکشن تێگرن ئێستی ستریکتر تێکست ئێستی دەقی دروستکراوی ئێستی یان ئێستی ئێکس یەکێکە لەو پێنج زمانانەی کە لەلایەن ئاییس پێشگیری لێ دەکرێت بۆ کۆنترۆڵکردن و لۆژیکی بەرنامەی داژاوەکانی پی ئەل سی هەروەها ئەین سکرینتل فەنکشن سی ئێف سی کە ئەم زمانە ئامرازێکی زۆر بەسوودە لە مەرجەکانی پرۆسێسەردا هەروەها کاری گەورەکردن و هەنگاوەکانی تێدا ئەنجام دەدرێت ئەگەر بێین باس لە زمانێکی تری پی ئەل سی بکەین ئەویش لادەر لۆجیکە Ladder logic is the oldest programming language of PLC. Ladder logic contains برنامه سازی زمان در PLC دا. ببی زمان و در برین ترکنی لوجی چی دا. و همه پیشکی سرکانی این رکاده دا انزام دبرید با لکانی PLC دا. لادر لوجی بورن اگر سری او ان اف کین تدا اگر آی زیرو زیرو للا ناو پی ال سی او که خزنه استار آی زیرو زیرو هر و ل آی زیرو وندا لادر لوجی کی صفر واتا نورمال اوپن او ال مش دا نورمال کلوز اپ وات ل آی زیرو وندا ايش بکار ل و هر و آی زیرو ون وات انا کمن بوش نکاتو او ايش اوت بوتا کی کیو زیرو زیرو گلوبا کمن بوش پیپ کات ئەمەش لە حالەتی بریک میکی کانتینگ بریک کانتینر ریالی کۆل تێدا ئەم کاریا تێدا ئەنجام دەدەین ئەگەر سەم ئەزەن هەروەها هەندێک ناوی تر هەیە کە ئێمە لەوانەیە گوێ بیستی ببین لە ناو بەرنامەکانی پی ئەل سی یان لە موختەبەری پی ئەل سی بەگوێمان دەکەوێت ئەویش ئێچ ئێم ئای HMI چیە؟ و لە ئێمە بەشی ئامێری HMI بەشێکی ئامێری مرۆڤە لە بنسدا ڕەنگە بەکارهێنەرەکاندا بۆ پەیوەندیکردن یان پەیوەندیکردن لەگەڵ سیستەمەکان کە ئەوان چاودێری دەکەن و HMI پوختەیەکی وێنەی بۆ دۆخی سیستەمی میکانیکی دابین دەکات هەروەها HMI وێنە و دەنگ و ئایکۆن و ڕەنگ و پوتەو بەکاردێن بۆ ئەوەی بتوانێت نمونەی کردنی باردۆخی زۆرازۆر کاری پێ بکرێت
HMI وەکو لە مێدا دەردەکەوێت ئەوەی HMI دەردەکەوێتە شاشەی PR ناو شاشەی PS-ەکە داواتە هەر کارێک کێمە لە ناو دارەی پاور سەپلاکەی داتێدا ئەنجام بدەین ئەو بۆ لەو شاشەدا بۆ ماندەکەوێت بۆ نا خێرانی ماتۆرێک یان پوش بودنەکەی تێدا دەربکەی و بە ئینپوت و ئاوتپوتێکی دەدەینێ بە HMI هەروەها ناوێکی تر هەیە کە جمان لێ دەبێ ئەویش سکانە لە PLC سکان ئەم کردارە هەر کردارەشی زنجیرەی کۆنترۆڵکەری بەرنامە دەبێت و ڕۆتە پرۆسە و ئۆپراسیۆنەکان لەسەرەوە بەرەوخوارەوە پێش لە پێشەکان دەڕۆن هێلکاری ئەنجامەکەی پرۆس لە هەموو بەرهەم نوێرەکان لەگەڵ تێکردنە دراوەکان دەگونجێت پرۆسەی سکان لە چەپەوە بۆ ڕاست واتە لە چەپەوە بۆ ڕاست هەر ڕەنگی لێکارەکانی پێشدا ڕوودەدات و کاتی سکان لەبەردا کۆی کاتی پێویستە بۆ خوێندنەوەی تێکردنەکە واتە ئەو سکانەی واتە کاتێک ئێمە بەرنامەیەکی داخلەکەین واتە کارێکی سەر دەکەین ئەوزایی لە هەر بەشێک بێت کەونتەر بێت تایمەر بێت یان ماز بێت ئەوە سکان ئەو کاتە پێدەسێت کات و ئەوەکان دەخلێتە ناو پیاسەکە و لە پیاسەکە و دەدرێتە ئاوتپوتەکە و کارەکە تێدا ئەنجام دە و هەروەها خوێندنەوەی تێکردنەکەی پرۆسەی دروستی بەرنامەکەی و بەرنامەکە ناوتاکان و لێ خولەیدا شێوەی گشتی کاری سکان لە میسکەکەیدا دەواکردنە و بەردەوام ڕادەکات و پرۆسەرێکی بەردەوامیدا هەروەها ئەگەر هەروەها دە هەموو پلسێک یان هەر شتێک کە ئێمە ئەزانای لەسەر کۆ دەکەینەوە پرسیارێکمان لەوە بۆ دروست دەبێت کە ئایا چی دروست کردیان یان کێ دروست کراوە و ساڵێ بووە هەروەها هیستۆری West Invasion in the late 1906 یەکەم پیاسی لە کۆتاییەکانی 1906 ناسانرا کە کۆنترۆڵکەری مەدیتێژ بەرنامە کۆنترۆڵکەری مەتیقی بەرنامە داڕشکراو بوو کە بریتی بوو لە کۆمپیوتەری پیشەسازی دواتر هێدی هێدی فراوان بوو تا بگەشتە حاڵەتی ئێستادا کە پیاسی بۆ چەندەها شێوازدا بەکاردێنێت کە لە ساڵەکانی پێشتر باسم کرد لە واری ترافیکیدا بەرامنی گەڕازیدا گلۆپەکاندا کۆنترۆڵکردنی هەر ئامێرەکاندا کار دەکات واتە بەگشتی لەجێ کارئاساییەکی گرین لە بۆ مرۆڤەکان دەکات و وە لە ساڵی 1906 و 1608 دەستی بە پێدان کردواتە پرۆسەرەکە بەرەو زیاتر چوو و هەروەها مۆتۆرەکانی گشتی تایبەت مەدیتی دیزاین بۆکران هەواتە مۆتۆرێک 1608 ماتۆرێکی تایبەت دیزاینی بۆکرا کە ئەویش بۆ کۆنترۆڵکردنی ئامێری پێوانەیی بوو کە یەکەم ساڵ بوو کە لە ساڵ 1906 ئامێری کۆنترۆڵکردنی پێوانەیی بوو درا بە دەستی هاوڵاتیان واتە ئەو کەسانەی کە کڕیار بوون کێ داهێنا ئەو هاوڵاتی کە ئەو کەسەی کە دەستی کرد بە داهێنانی ئەمە مۆرلی چاردیک مۆرلی ئەندازیاری کارەبایی ناوی باوکی لۆجیشی بەرنامە ڕێژکراو کە کۆنترۆڵکەری PLC بوو لە هەفتەی تەشنی یەکەمی نیو هامپشیر لە خەلکی نیو هامپشیر لە تەمەنی 84 ساڵیدا کۆچی دوایی کرد مۆرلی مەزرێنەری سەرۆکی ئاردەری بتفۆرد و لەو شوێنی کە مۆرلی کۆن دروست کرد یەکەم PLC لە ساڵ 1968 کە بە بە شێوازی واتە بۆ کابێکردنی کۆنترۆڵکەری ئامێری پێوانەیی بوو تێدا پێوانە کرا ئەمەش شێوازی مۆرلیە ئەمە ئەم کەسە بوو کە PLC داهێنا بە ناوی هەروەها یەکەم مەتیقە بوو کۆنترۆڵکەری ئامێری پێوانەیی ئەو هەروەها ئەو شوێنانەی تێدا PLC تێدا دەبارەم دەهێردێن شوێنەکاندا کە بریتین لە ئەمریکیان چوار وڵاتی سەرەکی هەن ئەمریکا ئەوروپا ژاپان هیندستان لە یەکێک لە ئەمریکان دیدەکە یەکێک لە کۆمپانیەکانی ئەلێن بێرلی هەروەها تاکس ئینسترومێنت هەروەها جێنەرال ئێلێکتریک هەروەها لە کۆمپانیەکانی ئەوروپا کە تێدا لە مختەبەرەکە خۆشمان
سیمیس ده رو ها افستو ای اروپینا سیمیس کمپانیایی اروپیت دا سیمیس به هم دهنه هر وها ژاپن توشیبا هر وها میتشو بیشه هر وها عمران هر وها ژاپن حفو ما خواستم هندستان لکوپاینا کانی میسونگو هر وها دیلتا تدا PLC برهم دهنه یک سلاده کانی دواتر باس لباشی و خرابه کانی یعن سود و زیانه کانی PLC دکه سوده کان یک لاو ویری فاست و زور خیره و هر وا ایسی تو چین لوجیکی ای فلیکس بلیدی اصلا با گارنی منطقه یعن درمی و هر وا ها با هوی نبونی بشه جلاو کان و بار پیداو کان و هر وا با کرنان هیزی نزمی و هر وا اشنوی اصلا با هوی کامل مودیولار و هر وا اصلا کاری لدوز نوی هلو ناسی نوی و تا بطیبتی ادوانتاج کنی و تا سودکانی اوی ارمتی چی باشی مروف دا کتن دادا در وحا اصاکار لدوزنوی حالا کن لواتا بورمونا لکاونتر دا بورمونا اگر بطلی او امرانی شبکر نیش لمنی پیدا کری بورمونا اگر هادو بطلی چندها لکمپانی اگر دا ایش پیدا کری اگر بطلی تی پارد بسر قد اوک شوسته کن ولی برام برید اگر هاتو پربه او هیس نازله واتا کردنو برام الان پربه ات راست خود دارید واتا آسان کار لیدوز نوی هلو ناسی نو کانید هر و هل بیس ادوار داشتن واتا زیان کانی چین واتا شراب کانی چین کاری زور پیس لی وایر کانی بیگو گرید واتا کاری زور لی وایر کانی دا حیات دا انزامی دارم این ایت هاس فلیک سیکن اپریشن اما پروسیمی بازنی زیگی هی و هر وقت دوست کری پیاسی تنها علقی داخرا و پشکش دکر لطل از وقتا پیاسی تنها علقی داخرا و دوست دکم اما پیاسی تکنولوژی های نوی با اوی پیاس بکر ماشک کردن وقتا او پیاسی اکلا بکنی ویا شاید زیر چیز زور باشی لحه دی وقتا پروفیسور دورکان و زیادت مامستا بطوانکان دیدن اکار پیاسی و هر واتا کاری چی قرصان، واتا زانیاری چی نراد بداری در. سنوی چه بکر کنی پیارسی کن لرژی پلی گرم برزو حالتی لرزنده کارتی دا کارتا کن. هر وهم و علیف مسلمان پلی برکن لرژده هاتی با کوتای سیمینار کن. هوادارم بدل تان بو بیم سیمینار در باری واتا کچو استطاقی که دا پیارسی هم ناوانت برساوه که یا نفشتان برساوه که وانه او پسیارانت به دروز بود.